یاری دەست شکانەوە زۆربەمان لە مناڵی لە ماڵەکانی خۆمانەوە کردوومانە، بەڵام لە جیهاندا ئێستا گرنگیکی زۆری پێدرێ و پاڵەوانێتیشی بۆ کرێتەوە و چەند ڕۆژێ پێش ئێستاش یاریزانێکی کورد لە وڵاتی ئێران پلەی دووەمی بەدەستهێنا. دانەر جەلال یاریزانی کورد لە یاری دەست شکانەوە توانی پلەی دووەم بەدەست بێنێ. دانەر دوای بەشداریکردنی لە پاڵەوانێتیکی نێودەوڵەتی لە وڵاتی ئێران توانی پلەی دووەم بە دەستی ڕاست بەدەست بێنێت، هەروەها بە دەستی چەپ پلەی سێیەمی پاڵەوانێتیەکە دەستەبەر بکات. لە سلێمانیش لە لایەن ناوەندی وەرزشی کوردستانەوە ئێستا بەشێکی نوێی بۆ کراوەتەوە و پاڵەوانێتی دەستشکانەوە ڕادەگەیەنرێت. ئەم چالاکییە کە ئەکرێ لەسەر ئاستی عێراق یەکەم جارە دەکرێتەوە. تیمی هاو دروستکراوە بۆ سەرپەرشتیکردنی چالاکییەکانی دەستشکانەوە لە 21 ی حەوت یەکەم پاڵەوانێتی لە شاری سلێمانی ئەنجامەدرێت. لەسەر دەست شکانەوە و مێژووی ئەو یارییە و لە هەرێمی کوردستان پەرەپێدان و ئەو پاڵەوانێتییە کە ئەنجامەدرێ میوانی ستۆدیۆ دانا جەلالە کە وەکو باسمان کرد لە هەواڵەکە چەند ڕۆژێک پێش ئێستا لە وڵاتی ئێران بەشداری پاڵەوانتیکی کردووە. کاک دانەر بەخێر بێی. سپاس دەکەم. سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاسی پێش ئەوەی جەنابتان. بچینە سەر ئەنجامەکە و ئەم یارییە هەموومان لە مناڵییە لە ماڵەوە لەگەڵ کەسوکارمان ئەم یارییەمان کردووە. ئەو یارییە کرێ بڵێ بناغەیەکە بۆ ئێستا کە یەکێک دروست بێ لەم یارییە؟ بەڵێ سەرەتا ئەو یارییە لە وەکو مێژوو لە مێژووی کورددا ئەم یارییە مێژوویەکی کۆنی هەیە و مێژووەکەی هەتا ئەگەڕێتەوە بۆ سەردەمی میسرە کۆنەکان و لە ئێستادا فیدراسیۆنی عالەمی هەیە لە ساڵی 1970 یەکەم فیدراسیۆنی عالەمی بۆ دانرا لە سۆفیا پایتەختی بولغاریا کە ئێستا لە ئێستادا 82 وڵات ئەندامن لەو فیدراسیۆنە. باشە جا پرسیارەکەی بدە سەرەتا مەوە بوو تۆ لە ماڵەوە ئەمەت کردووە کاتی خۆی؟ بەڵێ. ئەوەت وای لێ کردی کە تۆ لە ما خۆت بینی یاخود چۆن بڕیارت دا کە ئەم یاریە بکەی؟ سەرەتا خۆم هەر حەزم بەو یاریە هەبوو وتیان کەسێک هەیە لێرە لە سلێمانی ئەم وەرزشە ئەکا ناوی ئومێد بوو باشە کوردی ئێران بوو منیش چووم بۆ لای ئەو دەشکانەوەمان کرد وای دەفعی کردم بۆ ئەم یاریە کە من ئێستا شکر بۆ خوا گەشتم بەم ئاستە ئەو فێری ئەم وەرزشەی کردم. خۆت یاریزانی چی بووی پێشتر؟ یاریزانی کیک بۆکس بووم. لە کیک بۆکسەوە یاریەکەت وشو ساندا گۆڕی؟ بەڵێ. ئا یانی یارەکەو گۆڕیوە یا ئەوەشەکەی تو یاریەکەم گۆڕی بەوە. باش چەند ساڵە؟ لە 2016 من خەریکی ئەم یاریەم. باشە کە لە کوردستان یاخود لە سلێمانی ئەم یاریە نەبوو چیت کرد بۆ ئەوەی پەرە بە ئاستی خۆت بدەی لەم یاریە؟ سەرەتا کە حەزم لە پاڵەوانێتی ئەم یاریە بوو سەردانی وڵاتی ئێرانمە کرد بۆ پاڵەوانێتی لە ساڵی 2016 بەشداری پاڵەوانێتیکی نێودەوڵەتیم کرد بەس ئەو کاتە نەتیجەم نەبوو سوپاس بۆ خوا لە دوای ئەوە بەشداری چەند بتوڵەی ترم کردووە نەتیجەم هەبووە. لە کوێ؟ لە ساڵی 2017 لە یۆنان چوینە یۆنان لە ساڵی 2020 لە ئەسینا پاڵەوانێتیە کرا لە دەستی ڕاست و چەپا هەردووکی بووم بە دووەم. چۆن ئەوانە دۆزیەوە لەوێ؟ لەوێ چووم بۆ قاعەیەک تایبەت بوو بە arm wrestling کە بە زمانی ئەوان برادی فێرە من بەشداریم کرد و خۆشبەختانە مامۆستایەکی لێ بوو زۆر هاوکارم بوو ناوی میخالی بوو بەشداری چەند پاڵەوانێتیەکم کرد و ئەنجامم تیایا هەبوو. لە وڵاتی یۆنان؟ بەڵێ. بڵێین ئەو پاڵەوانێتیانە لەسەر ئاستی شارە لەسەر شارێک ئاستی بوون یاخود وڵاتەکە لەسەر دەرەوە؟ لەسەر ئاستی یۆنان بوو. بەڵێ. چەنەم بووی؟ دووەم بووم بە هەردوو دەست. بە هەردوو دەست. بەڵێ. لەم یارییە هەردوو دەست بەکاریەت؟ بەڵێ ئەو ئەگەر کەسانەی. یەکێک دەستی ڕاست بێ دەستی چەپی لاوازتر نییە یاخود چۆنە؟ ئەم یارییانە لە عالەما یاریزان هەیە بەس تەمرین بە دەستێکی ئەکا بۆ نموونە چەپ بەڵام یاریزانیشمان هەیە تەمرین بە هەردوو دەستی ئەکا وەکو دیڤۆن لارات بۆ نموونە یاریزانێکی کەنەدییە. تۆ تۆش هەردوو دەست یاریەکەی؟ بەڵێ منیش هەردوو دەست ڕاهێنانیان پێکەم لەبەر ئەوەی کە هەردوو دەستم قەبارە و شێوەی وەکو یەک بێ. باشە ئێستا دەستی ئینسان هەردووکیان لە هێزا جیاوازی هەیە بەم مەشقانە وا ئەکرێ نزیک بنەوە لە یەک؟ بەدەست خۆتە چۆن مەشقیان پێ بکەی بەڵام دایمەن ئینسانێک کە دەستی ڕاستەی زیاتر بەکار بێنێ دەستی ڕاستەی بەقوەترە ئەگەر یەکێ چەپە بێت چەپەی بەقوەترە بەڵام بە ڕاهێنانی خۆت ئەتوانی وای لێ بکەی لە چەند ساڵێکا هێزێکی باشێ باتێ. یانی دەستە لاوازەکەت بەهێز بەهێزتر کەیت کەی و یاریشی پێ بکەی. بەڵێ. لە ئێران تۆ چیت کرد؟ من لە ئێران پاڵەوانێتیم کرد باشە. هەفتەی پێشوو شکر باشە. بۆ خوا سوپاس بۆ خوا. چی بوو پاڵەوانێتیەکە لەسەر ئاستی کوێ بوو؟ پاڵەوانێتی دەشکارە بوو لەسەر ئاستی پارێزگای کوردستان باشە. کە تایبەت بوو بە هەموو کوردستانی ئێران و چەندین یاریزان هاتبوون نزیکی 250 بۆ 300 یاریزان بە هەردوو دەست باشە. منیش تیایا بەشدار بووم و هەموو قەومەکانی تیا بوو بۆ نمونە تورک و فارس و کورد و بە پێخۆشحاڵیەوە منیش کە توانیم بەشدار بم لەو پاڵەوانێتیە وەکو کوردێکی کوردستانی باشوور. باشە ئەمە بە کێشە یاری کردنەکانی؟ بەڵێ. بۆ نمونە چۆنە؟ بۆ نمونە من 75 کیلۆم بەر یاریزانێک ئەکەوم کە 75 کیلۆ بم وەزنەکان جیا ئەکرێتەوە ئەو فیدراسیۆنانەی کە هەڵەسن بە داڕشتنی ئەم پاڵەوانێتیە بەدەست ئەوانە کە ئەم وەزنانە چۆن جیاکەنەوە و پاڵەوانی ستانداردەکەی چۆنە؟ ستانداردەکەی پێنج پێنجە لە پێنج پێنج لە پەنجا و چەنەوە دەست پێنج پێکا بۆ نمونە لە پەنجا پەنجا و و پێنج پێنجەوە؟ پەنجا شەست شەست و باشە پێنج حەفتا بەڵێ ئاوا ئەڕوا تا سەرەوە. تا سەروو تا سە. تا سەروو سە لە دوای سەروو سەوە بێ بە زائید سە بۆ نمونە وەزنی سەقیلی پێڵین خۆمان هەمووی بەریەک ئەکەوێ بەڵام وەزنەکانی تر بەریەک ناکەون. باشە لەم پاڵەوانتی کە تۆ بەشداریت کردتایە بەڵێ. کێشەکەی خۆت چەند یاریزان کێبڕکێیان کرد؟ نزیکی حەو یاریزان بوو. باشە. من خۆشبەختانە توانیم حەو یاری بکەم بە هەردوو دەست گەشتمە بە دەستی ڕاست گەشتمە قۆناغی دووەمی و بە دەستی چەپیش گەشتمە بووم بە سێیەم. ئەبێ چەند یاری بکەی لە ئەگەر حەوت یاریزان بن لە کێشەکەی خۆتا؟ بە نیسبەت یاریەکەوە ئەگۆڕێ جاری وایە من بەر براوەی دوو کەسەکەوم چونکە تاکی تێکەوێ جا ئەگەر جووتیش بێ هەمووی ئەگەر هەشت یاریزان بێ چوار یاریەکەی تا چوارێ مێنێتەوە باشە دوو یاریەکەی تا چوارێ مێنێتەوە. تۆ هەردوو یاریەکەت بەسەر یەکەوە کرد لە یەک ڕۆژا یاخود نێوانی هەبوو چۆن بوو؟ یاریەکان قوتێکی زۆر سەرفەکەی هێزێکی زۆر لە دەست دەی. بەڵێ بۆ نمونە کە ئەچێتە سەر وەزنی 75 وەزنی 75 دە یاریزانە دوو دوو ئەڕوات تایەتەوە سەرەی من ئیتر تقریبا پێنج دەقەیەکی فەرقە یاریەک بۆ یاریەکی تر بەڵام وەزنی 75 پێکەوە تەواو کرێت تا فیناڵ. باشە ئەمانەی کە ئەیبینین لە سەر شاشەکە ئەمانە یاریزانە بەناوبانگەکان لەسەر ئاستی جیهانە باشە هەندێک جارێ بازویان ئەوەنەش نییە بەڵام یاریزانێکی دیکە ئەگەر بازوەکەی کەمتریش بێت دەستێ شکێنێتەوە. ئەم یاریە پشت بە چی ئەبەستێ بە دەرەجە یەک؟ ئەم یاریە پشت بە تەمرینی خۆ دەبەستێ، فەرقی هەیە ئەم وەرزشە لەگەڵ وەرزشی ئاسنا وەکو وەرزشەکانی تر نییە، چەندین تەکنیک و تەمریناتی خۆی هەیە، تەمرینەکانی زیاتر بە سیم و دومبڵ سەکرێت لەگەڵ ئەو مێزە و پێویستی بە کردنەوەی قۆڵ نییە وەکو یاریزان. یاریزانە سەیری کە ئێستا ئەم لەشولاری ئەم ئەگەر سەیرەکەی لەو گەورەترە بەڵام ئەو ئاستێکی زیاترە مەوی لەسەر ئەوە قسە بکەین. بەڵێ ئێستا ئەو یاریزانە ناوی ئەکیبۆیە یاریزانی دەشکانەوەیە ئەوەش یاریزانی لەش جوانیە ئەو هێزەکەی لە ماسولکەکایەتی پەیوەندی نییە بەسەر زلی قۆڵەکەوە. بەڵێ بەڵێ. وە چەندین یاریزانی تریش هەیە لەو بەتواناترە. باشە ئەمە بۆ کچانیش هەیە؟ بەڵێ. لە لە وڵاتی ئێرانیش لە پاڵەوانێتیا کچانیش تیا بەشداریان بەڵێ کردووە؟ بەڵێ ڕۆژێ پێش پاڵەوانێتی پیاوان بوو و ئەم پاڵەوانێتیانە چەند تەمەنێکیش لە خۆی ئەگرێ بۆ نموونە. ئێستا ئەمە مناڵێکە لەگەڵ گەورەکە یاریەکە. بەڵێ سیامەک. ئەمە هاندانێکە زیاتر بۆ ئەمەی کە ڕابێت لەسەر ئەم وەرزشە. بەڵێ. لە شوێنی کراوەیە ئەکرێ یا لە شوێنی داخراوە؟ لە لە هەموو شوێنێکا ئەکرێ بتوڵەکان بۆ نموونە شوێن تایبەت بێ بە هۆڵێ یان مۆڵێک باشە کە ئەو بتوانی ئەو پاڵەوانێتیی تیا بکەی ئاساییە. باشە ئێستا لە هەواڵەکەشە باسی ئەومان کرد کە لە شاری سلێمانی بۆ یەکەم جار چالاکیکی لەو جۆرە ئەنجام ئەدرێ چیتان کردووە تۆ وەکو یەکێک لە یاریزانەکە وەکو سەرپەرشتیارێکی ئەو چالاکیەش ئەمە باسی ئەوە بکەین. بەڵێ سەرەتا بە ناوی بەڕێوەبەرایەتی وەرزشی بە سلێمانیەوە لە ناوەندی وەرزشی کوردستان سەرۆکی ناوەندەکە بەڕێز کاک ئیمدادە هاوکاری کردم بۆ دامەزرانی تیمی تایبەت بە دەشکانەوە تیمی هەمەر ئارم ڕێسلینگ کە ئەم تیمە بۆ ئەوەیە ڕێکخەری بتوڵەکانە لە کوردستان و دەرەوەی کوردستانە. چی ئەکەن ئێستا 21 ی مانگ لە هەواڵەکەیا ئەڵێ 21 ی مانگ ئەم چالاکیە ئەکرێتەوە لە شاری سلێمانی چیتان کردوە بۆ ئەوە؟ لە ئێستایا خەریکی ناونوسینی یاریزانەکانین بۆ ئەم پاڵەوانێتیە بە وەزنەکان هەچ کەسێک پێی خۆش بێ ئەتوانێ لە تیمی هەمەر ئارم ڕێسلینەوە پەیجەکمان هەیە لە فەیسبوک لێوە بە نامە بنێرێ یان تەلەفون کا بەڵێ. بەشداری کا. ئەمە ئەوانەی کە بەشداری ئەکەن لەوانەیە یەکەم جاریان بێ ئەم یاریە بکەن لە event ێکی یاخود لە چالاکیەکی لەم شێوەیە کێ سەرپەرشتیەکە وەکو ناوبژیوان ئەوانە چۆن پشت بەوە بەسن چونکە یاریەکە تۆزێک هەستیارە. بەڵێ لە ئێستایا خەریکی ئەوەین کە تیمی داوەری بێنین لە ئێرانەوە کە مەشق و ڕاهێنان بە داوەرەکانی خۆمان کا بۆ ئەوەی کە لە پاڵەوانێتیەکانا داوەرێکی ڕەسمیمان هەبێت. باش یانی تیمێکی داوەری دەرەوەی هەرێمی کوردستان بۆی کەمترین هەڵە ڕووبا سەرپەرشتی ئەم چالاکیەکە لە ڕووی داوەریەوە و یاریزانەکانیش تەنها لە سلێمانیەوە بەشداریەکەن یاخود لە دەرەوە ئەوەی کە ناوتان بۆ هاتبێت؟ لە هەموو کوردستانەوە کوردستانی خۆمان. کاردانەوەی خەڵک چۆنە بۆ ئەمە ئەم چالاکیە؟ ئەم چالاکیە خەڵک زۆری پێ خۆشە چونکە شتێکە نەبووە پێشتر لە کوردستانا ئێستا بە شێوازێکی ڕەسمی و پاڵەوانێتی ئەکرێ لە 21 حوت. 21 حوت باش ئەم مێزە مێزی یاریەکەیە خۆتان دروستتان کردووە ئەمەوێ باسێکی ئەمە بکەی و بچین ئەویا پێم بڵێی کێ ئەبێ بە براوە لێرە چۆن ئەبێ بە براوە و چی بکەین تەکنیکی یاریەکە چۆنە بەڵێ با بچین کاک دانەر ئەمە دروستکراوی خۆتانە؟ ئەمە دروستکراوی خۆمانە چونکە لە دەرەوە بێنین زۆر ئەکەوێ باشە کەسێک هەیە لێرە شارەزایەکی تەواوی هەیە باشە ئەمە لە چی پێک هاتووە ئەمە چۆن دانراوە؟ ئەمە ئەم قیاسانە هەمووی ستانداردی عالەمیە باش دروست کراوە ئەمە بۆ دەست گرتنە باشە ئەم ئەمە ساحەی ئەو کەسەیە کە دەستی لەسەردا ئەنێ باشە ئەم لە هەر شوێنێکا داینێ لە هەر شوێنێکا داینێ احتیادیە بەس دەستێ بەرز نەکەیتەوە و دەست نەخەیتە خوارەوە بێ بە فاوڵ باشە و ئێستا من و تۆ دەستمان داناوە بردنەوەی تۆ یاری ئەکەین لێرەیە ئەبێت دەستەکە من لە تۆ بەرمەوە بەڵێ باشە دوای ئەمە ئەمە چییە؟ ڕۆڵی چیە ئەمە؟ ئەمە بردنەوەیەتی. کە بەر ئەمە بکەوێ. ئەوە دۆڕاندنە ئەمە بردنەوەیە. ئەها ئەمە ئەوە ئەمە بردنەوەی منە؟ بەڵێ. ئەوەش دۆڕاندنی منە. بەڵێ. باش ئەبێ دەست بگری لێرە؟ ئەبێ دەست بگری ئیتر شێوازی وەستانی هەیە ئەم مێزە. باشە. بۆ نموونە من ئاوا ئەوەستم ئەم شانەم ئەبێ ڕێک بێ لەگەڵ ئەو شانەما. ئەم بینی قۆڵا ئەبێ بۆکسێک بێت. ئەمە لە کاتێکا کە تۆ ئەچیتە سەر ئەم مێزە داوەرەکانیان تۆ رێکەکەنەوە و شێوازەکە و پێی ئەڵێن ئەبێ ئەم دەسەو گرتبێ دەستی چەپە گرتبێ کە بە دەستی ڕاست دیاریەکەی. ئێستا تۆ دەستی من ڕاکێشاوە. بەڵێ. شانت رێک بێت. بەڵێ. ئەم کەلەی دەستی هەردووکمان ئەبێ لە ناوەڕاستی ئەم مێزەیا بێت. باشە. داوەرەکان رێکیەکەنەوە. باشە. لە کاتێکا کە حازر ئەبی دوو داوەر هەیە دانەیەک لەم لا دانەیەک لەو لا. باشە. یەکیان تەرکیزی زیاتر لە سەرەوە یەکیان زیاتر تەرکیزی لە بەشی خوارەوەی مێزەکەیە. بەڵێ. ئەم یاریە بە ready go دەست پێکا. باشە. بۆ هەردوو یاریزانەکە بە ژمارە دەست پێ ناکا. شێوازە عالەمی و ئەکادیمیەکەی ready go. باشە. کە حەکەم ئەڵێ ready go تۆ ئەڕۆیت. بۆ نمونە ئاوا ئەڕۆیت دەستی ئەشکێنیتەوە. باش. سێ تەکنیکی سەرەکی هەیە کە ئیشی لەسەر ئەکرێ لە عالەما. بەڵێ. ئەمە تەکنیکی top roll ە. ئاوا ئەم مەچەکە لێی بۆ سەرەوە. باش. تەکنیکێکە ئیترمان hook ە بۆ ناوەوە. بۆ ناوەوە. ئاوا دەسێنیت. ئەها باشە. تەکنیکێکی ترمان هەیە پرێسی پێڵێن. یەکسەر؟ ئاوا پرێسەکەی. ئەها. بەڵێ. باش. باش ئێستا. ئەبێ نایلێکسی گرت ببێ. ئەمە نایلێکسی پێڵێن. ئەبێ ئەم سەری پەنجەیە دیار بێت. بەڵێ. ئاوا؟ ئەبێ ئەو سەری پەنجەیە دیار بێ کاتێک کە دەستی یەکەگری. ئەم مەچەکەت حەکەم ڕێکێکاتەوە نابێ قەوز بێت تا ئەڵێ سەرەتا نابێ تا ئەڵێ ئەبێ ڕێک بێ. بەڵێ. یعنی دەقەی هەیە ئەمە؟ کە ئیتر دەست پێکرا کە ئیتر دەست پێکرا فاوڵ نەگرن کۆتایی نایەت. باشە ئێستا تۆ بڵێ دەست پێ بکە. ready go تەواو. تەواو؟ تەواو. بەس نادۆڕێ ئەو کاتە؟ من ئەگەر دەستت نەیە لەوە؟ دەستم نایە لەوە نا. نادۆڕێ. ئەتوانی بەرگری کەی؟ ئەتوانم بەرگری کەم بە تەکنیکێ دەست بێنمەوە ئاوا. ئاوا بشکێنمەوە. باشە کار لەسەر ئەم مەچەکە ئەکەی زیاتر یا کار لەسەر ئەمە ئەکەی؟ لە پەنجەکانەوە ئیشی لەسەر ئەکەی تا ئاخیری قۆڵ. هەر یەکە و تەمرین و تەکنیکی خۆی هەیە. یانی ئەگەر کەسێک هەر ئەڵێم مەچەکی بەهێزە یاخود پەنجەکانی گەورەیە چ ڕۆڵێکە بینێ لەم یاریە؟ ئەگەر یەکێ بەهێزیش بێ زۆر زۆر بەهێزیش بێ ئەگەر تەکنیکەکان نەزانێ بە یەکێکە دۆڕێ کە هێزی لەو کەمترە. ئەبێت تەکنیکەکان زۆر بە جوانی فێر بیت سەرەتا. ئەی سەرەتا بێگومان وەکو هەموو وەرزشێک تەکنیکێکی گونجاو هێزێکی زۆرە پێ ئەبەخشێ تەکنیکێکی تایبەت بە خۆی هەیە چونکە هیچ وەرزشێ بێ تەکنیک نییە. مەشقەکانی ئەمە چۆنە ئەمانە کە هێناوتن ئەمە ئەمە لە کاتێکایە ئەمە مەشقی پێ ناکرێت کە دوو کەس دەسەگرن باشە دەستیان ئەخزێ بەم پەتە ئەبەستێتەوە بۆی نەجوڵێ. بۆیە دەستیان لێ دەستی یەک دەرنەکەن هەیە ئەزانێ ئەدۆڕێ دەستی دەرەکا لە دوای ئەوە داوەر دەسەکا بە بەستنەوەی ئەم دوو دەستە تا لایەنێکیان ئەدۆڕێ. دەستیان هیچ هینێکی لێ نادرێ بۆ نمونە تەباشیرێ یا شتێک گەچێکی لێ ئەیرێ لێرە لەگەڵ ناو لەپ چونکە دەست ئارەق ئەکاتەوە. وایە باشە ئەی ئەم لاسیکانە؟ ئەم لاسیکە تەمرینی پێکرێ بۆ نمونە ئەم مەتاتانە بەڵێ لە کوێ ئەبەسترێ؟ ئەمە بۆ مەشقی تۆ ئەمە بێ ئەمە ئاسان هات بۆم بۆیە باشە هێنام بۆ نمونە ئەم لاسیکە من تەمرینی پێکەم تەمرینی hook ئاوا لێوە ڕاکێشم بۆ ئێرە ئاوا چەند تکرارێکی زۆرەکەم و ئەمە خۆ گەرمکردنە؟ ئەمە تەمرینە هێزێکی زۆرت لێ ئەبا و ئەتوانی ئیش لەسەر سورعەت بکەی لەم یاریەیە. بەدەر لە هێز خێراییش ڕۆڵێکی گەورە ئەبینێ لە یەکلاکردنەوەی ئەنجامەکان. بەڵێ بەدەر لە هێز کاتێک کە حەکەم ئەڵێ ready go ئەو کەسەی کە زووترین زۆرترین سورعەتی هەبێ بتوانێ بڕوا ئەنجامەکەی باشە بێ. باش ئەو مەترسیانەی کە لەم یارییە هەن چییە؟ ئەو مەترسیانەی کە لەم یارییە هەن یەکێک هەموو وەرزشێک مەترسی خۆی بەڵێ هەیە. بەڵام مەترسیەکەی لە چاو وەرزشەکانی ترا زۆر کەمترە چونکە ئاستی ئەو یاریزانانە دیارن یەکێکی ڕیازی بێ باشترە وەک لەوەی یەکێک بێ جەستەی لاواز بێ یان ئێسکە نەرمەی هەبێت کە دەست بگرێت ئەبێ ئاوا بدۆڕێ نەک پشتی تێبکە ئێستا ئاوا بە خواری بی دەگەر دەستت بشکێنەوە ئەشکێت بۆیە ترسی دەشکانەوەت هەیە بۆیە لە ئەوەڵەوە حەکەم ڕێکت دەکاتەوە کە ڕێک بوویتەوە دەستت ناشکێت. بەڵێ. یانی ترسی یەکێ لە مەترسیەکان شکانی دەسە بەڵام ئەویش بەهۆی هەڵەوەستانەوەیە. بەڵێ بەهۆی هەڵەوە و یەکێک ئەگەر زۆر زەعیف بێت جەستەی نەیکا باشترە. بەس ئەمە هیچ ترسێکی نییە؟ نا هیچ ترسێکی نییە جا ئەو یاریزانانی بەر یەکیش ئەکەون یەک وەزنن ئەوە نییە بڵێی 60 کیلۆیە بەر زائید سەیەک ئەکەوێ قۆڵی ئەشکێنێ ئەوە. ئەخر بەڵام کێش لەگەڵ قوتی دەسا هەندێ جار فەرقی هەیە. بەڵێ جاری وایە بۆ نمونە ئێمە شەش یەکەمیمانی لە overall ی بۆ ئەکرێ لە بتوڵەکە یەک پاڵەوان ئەبێتە پاڵەوانی هەموو بتوڵەکە. ئەو بەیەکەوە یاریەکەنەوە جارێکی ترەوە نا؟ هەموو یەکەمی وەزنەکان بۆ نمونە 60 70 80 90 سە شەش یەکەمیمان هەیە هەر شەش یەکەمێکە پاڵەوانێتی ئەکەنەوە بۆیە یەکێک بێ بە بەتەڵی بەتەڵەکان. باشە ئەمە ئێستا ئەمە چەند دانی کەوا ئامادەیە کە ڕۆژی 21 ی حەوت لە شاری سلێمانی ئەم پاڵەوانێتی ئەنجام بدرێت لەسەری؟ لە ئێستایا دوو مێز ئامادەیە بۆ 21 ی حەوت تیمی arm wrestling لە ئامادەکاریایە سەر بە ناوەندی وەرزشی کوردستان ئامادەکاری تەواومان بۆ کردووە بۆ ئەم پاڵەوانێتیە. کەواتە ئەوەی لە ئێستاوە ئەیەوێ بەشداری بکا لەمە بەڵام مەشقێکی باش بکا لە ژێر سەرپەرشتی خەڵکی شارەزا بۆی تووشی هیچ پێکانێک نەبێ ئەمە لە هۆڵەکانی خۆمانە لە هۆڵە وەرزشیەکانە بە تایبەتی هۆڵەکانی لە ژۆن لەش ڕێکی گرنگی بەم یاریە دراوە؟ خۆی سەردانی قاعەکانی ئەوروپام کردووە هەموو قاعەیەکی ئاسن ئەم وەرشەشی تیا ئەکرێت چونکە هەمووی هەچ یاریزانێ خولیای تایبەتی ئەوە هەموو قاعەیەک ئەوەم تیا بەڵام لێرە کەمترە. بەڵێ بەس ئیشەڵا ئیشی لەسەر ئەکەین ئەم یاریە زیاتر بە خەڵکی خۆمان ئەناسێنین پەرەی زیاتر پێین بۆیە لە داهاتووە ئێمەش وەکو وڵاتان پاڵەوانێکمان هەبێ و بەشداری ئێستا ئەوانەی پاڵەوانێتە. کە لای تۆ یاریەکەن لەو هۆڵەی تۆ هەر هەموویان یاریزانی لەشجوان یاخود مناڵ و فێرخوازیشی تیایە؟ فێرخوازی تیایە یاریزانی لەشجوانی تیایە هاتووە حەزەکا یاریەکە فێر بێ. بەتەمەنی تیایە؟ بەڵێ تیایەتی بەڵام زۆر ئاساییە لە بتوڵەی عالەمیە تەمەنەکانی ژیا ئەکرێنەوە بەڵام شێوازی ڕێکخستنی بتوڵە بەدەست فیدراسیۆنە بۆ نمونە ئێمە بەدەست خۆمانە. کچانی تیا نیە؟ کچانی تیایە بەڵێ. لەم پاڵەوانێتیە ئێستا هیچ باس ئەوە ناکرێت کە کچان تیایا بەشداری کەن؟ ئەم پاڵەوانێتیە بۆ هەردوو ڕەگەزە و ئەتوانین هەچ ئافرەتێک هەچ کچێکیش سەر بە قاعەیە بێ ناو بنووسێ ئێمە بە خۆشحاڵیەوە ناوێ نووسین. باشە دوا پرسیارم ئەوەیە ئێستا من دەسە ڕاست بووم بۆیە لێرە بووم ئەگەر چەپ بم ئەبێ شوێنەکە بۆم ئەگەر بگۆڕین؟ چەپ بیت ئەمانە هەڵەگێڕیتەوە. باشە هەر هەمان شوێنی خۆم بەس ئەیگۆڕیت. بەڵێ شوێنەکان فەرق ناکا بەس ئەم کەلانە هەڵەگێڕیتەوە ئاوا. یاریزان هەیە زۆر سورعەتە یاریزانیش هەیە زۆر بە قوتە دەست دەگرێت لەو سورعەتە. خۆت بەر مێزەکە ئەکەوی ئاساییە؟ خۆت ئەبێ ئەبێ ناوکت لە ئاستی مێزەکەیا بێ. بەڵێ. ئەگەر یەکێک ئەمە وەزن و کێش و باڵایە یا بەس تەنها کێشە؟ تەنیا کێشە بەڵام ئەگەر یەکێ باڵای کورت بێ ئەتوانێ شتێک بخاتە بەڵێ شتێک بخاتە ژێر قاچی ئەو کاتە حەکەم بڕیارەیە. تۆ خۆت دەسە چەپی یا ڕاستی؟ من دەسە ڕاستم. زیاتر یاریەکەی. دەست خۆش کاک دانەر سەرکەوتوبی سپاس خۆشحاڵ بین کە لە سپۆرت مەگەزین بەشدار بووین بە هیواین ئەم یاریە بەبێ پێکان و بەبێ ئازاردان و کەشێکی باش بۆ وەرزشکارانە دروستکا کە خولیای ئەم ئیشان هەیە. زۆر سپاستان ئەکەم زۆر سپاسی کەناڵی کوردسات ئەکەم بۆ ئەم چاوپێکەوتنە و ئیشەڵا لە ئایندەیا کاری زیاتر لەسەر ئەکەین ئەم وەرزشە ئەم وەرزشە وەکو ئێمەی گەلی کورد بتوانین پەرەی زیاتر پێ بەین لە وڵاتانا پاڵەوانمان هەبێت. زۆر سپاس. زۆر سپاستان ئەکەم. دووبارە سپاس بۆ تۆ.